بەهۆی بۆردومانەکانی هەردوو وڵاتی تورکیا و ئێران لە ماوەی ساڵی ڕابردوو زەرەر و زیانێکی زۆر بەر بەروبوومی کشتوکاڵی و ئاژەڵداری و ژینگەیی سنووری قەزاکانی سۆران و چۆمان و ڕەواندز و مێرگەسوور کەوتووە و بەو هۆیەشەوە بەهۆی بۆردومانەکانی تورکیاوە چوار هاوڵاتی لە دۆڵی باڵەیانی سەر بە قەزای چۆمان بەو هۆیەوە گیانیان لەدەستداوە و هەروەها لە سنووری قەزای مێرگەسووریش دوو هاوڵاتی تر بەهۆی بۆردومانی فڕۆکەکانی تورکیا گیانیان لەدەستداوە. بەپێی ئاماری ناحیەی سیدەکانیش لە ماوەی ساڵی 2018 سەدان جار دەڤەری برادۆست تۆپباران و بۆردومان کراوە و بەو هۆیەشەوە 196 خانەوادە لە ماوەی ساڵی رابردوو ئاوارە بوونە و 1350 دۆنم زەویش لە پووش و پاوان و ڕەز و باخی هاوڵاتیان لە دەڤەری برادۆست سووتاوە. بەپێی ئەو ئامارانەی کەوا لە دەست ئێمەدان لە ماوەی ساڵی ڕابردوو زیاتر لە سەدان جار ئەم ناوچانە بەر تۆپباران و بۆردومان کراوە، هەروە 196 خانەوادەش ئاوارە بووە، جگە لەمەی سوتانی 1350 دۆنم زەوی و ڕەز و باغ و پوش و پاوانی هاوڵاتیان. جگە لەمەش بە ڕۆیشتن یاخود کوشتنی 12 سەر چێڵ و بە نزیکەی 15 ئەسب ئی هاوڵاتیان ئەمەشەن زەرەرێکی مادی بەر هاوڵاتیان کەوتووە جگە لەمەش ئەم تۆپباران و بۆردومانێک کەوا هەیە لە ساڵی ڕابردوو تاکو ئێستاش هەر بەردەوامە ئەگەر بەم شێوەیە بڕۆ 20 گوندی تریش ئەکەوێتە سەر ژمارەی ئەو 115 گوندەی کەوا لە ڕابردوودا چۆل کراوە. سەرەڕای زیانە ئابووری و گیانییەکان کە بەسەر ناوچەکەدا هاتووە، تەقەمەنییەکان کاریگەری نەرێنی لەسەر ژینگەی ناوچەکە جێدەهێڵن و مەترسین بۆ سەر ژیانی هاوڵاتیان. بەشێکی زۆری سووتانی پاوان و دارستان لە هەرێمی کوردستان تۆپبارانی سنوورەکانە. بەداخەوە لە ماوەی ساڵانی ڕابردوودا هەرێمی کوردستان لەلایەن هەردوو وڵاتی ئێران و تورکیاوە زەرەر و زیانێکی زۆری بەرکەوت، بەتایبەتی ئێمە گەر لە بوارە ژینگەیەکان باس کەین بەپێی ئەو داتا و ئامارانەی کە لە ماوەی هەشت ساڵی ڕابردوودا لەسەر ئاستی هەرێمی کوردستان نزیکەی یەک ملیۆن دۆنم پاوەن و دارستان سووتاوە کە بەداخەوە ئەم بەشێکی دەستی هاوڵاتیانی تیا بووە بەڵام ناوچە سنووریەکان ئەو شوێنانەی کە وەکو ئاماژەمان پێکرد لە خاڵە سنووریەکانی ئێران و تورکیاوە نزیک بوون بەشێکی هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەو تۆپباران و بڵێین هێرشەکانی ئێران و تورکیا بۆ سەر خاکی هەرێمی کوردستان بەداخەوە دەبێ ئەم کارە چارەسەر بکرێ گەر بێت و لەلایەن هەرێمی کوردستانیشەوە نەبێ دەبێت لەسەر ئاستی نێودەوڵەتی چارەسەرێک بۆ ئەو بڵێین زیانانە بدۆزرێتەوە تر هەرێمی کوردستان بەتایبەتی ژینگەکەی نەبێتە سوتماکی نێوان ململانێ سیاسیەکان. لە ئێستاشدا سوپای تورکیا زیاتر لە 27 کیلۆمەتر لە نێوخاکی هەرێمی کوردستانە لە سنووری ناحیەی سیدەکان لە دەڤەری برادۆست. 115 گوندی ناوچەکەش لە ساڵانی ڕابردوو بەهۆی شەڕ و ئاڵۆزییەکان چۆڵکراون و 20 گوندی تری ناوچەکەش مەترسی چۆڵکردنی لەسەرە. ناوە ناوە ئەو گوندانە بەهۆی شەڕی سوپای تورکیا و پەکەکە گوندەکانیان چۆڵ دەکەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.